دۆخی هەرێمی کوردستان و خراپی گوزەرانی هاوڵاتیان بۆ تەمانشێتی میدیا جیهانیەکان. گۆڤارێکی ئەمریکی بە وردی تیشکی خستووەتە سەر کابینەکەی مەسرور بارزانی و بە کابینەیەکی هەواڵگری و هۆکاری کێشەکان ناوی دەبات و دەڵێت حکومەتەکەی بارزانی لە وەرگرتنی بازدا وەکو سویسرایە و لە خزمەتگوزاریشدا وەکو سۆماڵە. گۆڤاری ناشنال ئینترێستی لەو راپۆرتەیدا دەڵێت بەرپرسانی هەرێم خۆیان بە ناوچەیەکی جیاواز لە عێراق دادەنێن کە دیموکراتی تێیدا گەشەی کردووە. بەڵام ئەمڕۆ ناڕەزایی لە هەرێمی کوردستان بە جارێک بڵێسەی سەندووە، هێزەمنیەکان تەقە لە خۆپیشاندەران دەکەن. خۆپیشاندەرانیش بارەگا و ئاڵای حیزبەکان دەسووتێنن. ئەو گۆڤار ئەمریکیە باز لەوە دەکات کە چۆن هەردوو بنەماڵەی بارزانی و تاڵەبانی دەستیان بەسەر سەروەت و سامانی هەرێمی کوردستاندا گرتووە و هەڕەمێکی گەندەڵیان لە ڕێی فرۆشتنی نەوتەوە پێکهێناوە. ناشنال ئینترێستی دەڵێت مەسرور بارزانی بەردەوام خراپی گوزەرانی هەرێم دەخاتە ئەستۆی نێچیروان بارزانی ئامۆزای کە سەرۆکی کابینەکانی پێشوو بووە، بەڵام خۆی لە کاتی دروستکردنی حکومەتەکەیدا کەسانی شارەزا و پسپۆڕیدا نەمەزراند، بەڵکو حکومەتێکی دروستکرد لەو کەسانەی کە جۆڕایەڵیەکی کوێرانەیان بۆی هەیە و لە دەستگای پاراستنەوە گەیشتوون بە پۆستە سیاسیەکان، ئەرکیان بریتیە لە پاراستنی بەرژەوەندی و بازرگانی مەسرور بارزانی لە باتی گەشەپێدانی هەرێمی کوردستان. راپۆرتی گۆڤار ئەمریکیەکە ناوی سەرجەمە وەزیرانی هێناوە کە مەسرور بارزانی لە پۆستەکاندا دایمەزراندوون. یەک یەک باسیان لێ دەکات. بە نمونە دەڵێت ڕێبەر ئەحمەد کە ئێستا وەزیری ناوخۆیە ماوەی 7 ساڵ ئەندامێکی چالاک بووە لە دەستگای پاراستن. دەژڵێت وەزیری ناوخۆ بە زەبری یاسایش و پۆلیس هەر دەنگێکی ناڕازی کب دەکات و بە دژایەتی کردنی بارزانی دادەنێت. هەروەها باسی سامان بەرزنجی دەکات کە چۆن دەستی گرتووە بەسەر هەموو نەخۆشخانەکاندا و بە هاوکاری ئیدریس نێچیروان بارزانی نەخۆشخانەیەکی خێرخوازیان لە کاتی کۆرۆنادا گۆڕیوە بۆ نەخۆشخانەی تایبەت بە ئامانجی قازانجی باش. هەروەها مافی هاوردەکردنی پێداویستی پزیشکی تایبەت کردووە بەو کۆمپانیانەی سەر بە پاراستنن، دواتر فرۆشتنەوەی با نرخێکی گران لە پێناو دەستخستنی زۆرترین قازانج. ناشنال ئینترێستی ئالان حەمە ساڵحی وەزیری پەروەردەشی بە ئەکادیمیەکی ناکامڵ وەسف کردووە کە لە ڕێوە مەسرور بارزانی هەوڵ دەدات مێشکی لاوان بۆ خۆشەویستی پارتی بشۆرێتەوە، بەڵام ئەم بەرنامەی لەگەڵ دۆخی ئێستا یەک ناگرێتەوە و ئەستەمەنەوەی نوێ ئەمە پەسەند بکات. هەروەها دەڵێت پشتیوان سادق یەکێک بووە لە ئەندامە پلەباڵاکانی پاراستن و مەکتەبی سیاسی پارتی لەلایەن مەسرور بارزانیەوە دانراوە بۆ لێدان لە ئۆپۆزسیۆنە ئاینیەکان کە مەبەستی ئیسلامیەکانە. بە هەمان شێوە لە راپۆرتەکەدا باز لە ساسان عوسمان وەزیری شارەوانیەکان دەکات کە لە نێوان 2005 بۆ 2009 بەڕێوەبەر بووە لە دەستگای پاراستن. دەڵێت ئەمیش یەکێکە لە متمانە پێکراوترین هاوپەیمانەکانی و کار دەکات بۆ دابەشکردنی زەویەکانی حکومەت بەسەر بارزانی و بریکارە ئابوریەکانی لە پێناو زیاتر بەهێزکردنی پاراستندا و فرۆشتنەوەیان لە داهاتوودا. ناشنال ئینترێستی باسی لە ئومێد سەباح سەرۆکی دیوانی چاودێریش دەکات کە سەرۆکی حکومەت بۆ شاردنەوەی پەیوەندی ئابووری و سیاسیەکان بەکاری دەهێنێت. هەروەها محەممەد شوکری سەرۆکی ئەنجومەنی وەبەرهێنەران لە حکومەتی هەرێمی کوردستان بەرپرسە لە هێڵی پەیوەندیەکانی نێوان حکومەت و حزب ئاگاداری کە ڕستە تایبەتیەکانێتی. ئەرکیشی ئەوەیە زۆرینەی وەبەرهێنانەکان ئەگەر بۆ مەسرور بارزانی خۆی نەبێت بۆ پاراستن و بەرژەوەندیە بازرگانیەکانیان بڕوات. لە بەشێکی راپۆرتەکەشدا گۆڤار ئەمریکیەکە ڕەخنە لە ئەدای حکومەتی مەسرور بارزانی دەگرێت و بەهۆی زیادکردنی باج لەسەر خەڵک و دەڵێت خەڵکی کوردستان زیاتر لە هاوڵاتیانی سویسرا باج دەدەن بە حکومەت، بەڵام خزمەتگوزاریەکانیان لە ئاستی سۆماڵدایە. لەبەرەوە نابێت سەرۆکی حکومەت شۆک بێت بە تووڕەبوونی خەڵک و هەوڵدان بۆ کوژاندنەوەی ئاگری ناڕەزایەتیەکان، بەڵکو پێویستە دەست لە کار بکێشێتەوە.